خەریبوو بشکەوە ماگاتان لێ بوو سڵاوتان لێ بێت هەمیشە باش بن و ئەم کاتەتان باش بێ ئێوارێ و بەرەو چیە ڕۆین بەرەو شەوە ڕۆین هەم ئێوارە خۆی جوانە و لای من زۆر زۆر تایبەتە بڕوا بکەن من ئێوارانم زۆر زۆر خۆشەوێ هەم لەبەرەوەی بە دیداری ئازیزانم شادەمەوە هەم لەبەر ئەوەی پرۆگرام پێشکەشەکەم و میوان لێرە بوونی هەیە هەمیشە باش بن دڵتان خۆش بێ هیوادارم ئەم شەو ئەم ئێوارەیە ئەو ئێوارەیە بێ ئەو کاتە بێ کە ئێوە ئەتانەیە جا لە هەر بارەیەکا بێ ئیشەڵڵا سپاس باوکارانم لە سدو لە کۆنتترۆل بێگومان سپۆنسەرەکانی من کە هەمیشە بەکاری هێنم و زۆر زۆر تایبەتە لام کوتاڵی نەبەز و بەرگ دروینی هات دەستی هەموو لایەک خۆش بێت ئەم ئێوارە ئێوارێکی موزیک و گۆرانیە بەڵام زیاتر پرسیارە کێمان لایە هەندێک زۆریان خۆشەیە بەخوا با ڕاست بڕۆم هەندێکیش ئەڵێ خۆشمان ناوێت با بزانم.